شێفێکی زۆر باش، خاتونێکی زۆر باشمان لایە. بە لەزەتە، بە چێژە. باشە خواردنمان بۆ دروست ئەکات. بەڵێ بۆ نەڕۆین بۆ لای؟ بەچین بۆ لای بزانین چیە خواردنەکەی بۆمان دروست ئەکات، باش نیە؟ بەرێ وەڵا لۆ سەرشۆ چاوەڕێمان ئەکا. خاتوو سۆنیایە، خاتوونێکە بە سەلیقە، دەستەکانی خۆش. خاتوو سۆنیا سڵاو لێ بێت. بەیانی باش. زۆر زۆر بەخێر بێی. بژی زۆر سپاس. سڵاو لە ئێوەش بێت. ئەو مێشەکان بۆ لای تۆی فەقیرش ڕەسەن. مێشەکەمان ئێلا لەگەڵ خۆمان. وتیان تۆزێ بڕۆنە ئەو لا سەر کە با هەوای ئەو موبەڕیدەیە نەیەتە ناو مایکەکانمان. زۆر زۆر بەخێر بێی. بژی زۆر سپاس مەمنون خۆشحاڵ بووم. زۆر باسی خواردنمان کرد و ڕۆژی هەینیمان کرد و پشوومان کرد. ئێوە وەکوو خانمان و وەکوو ئێستا بە ئێوە دەستێکی ترتان هەیە. ڕۆژی هەینی خواردن لەزەت و تامێکی کەی هەیە لە نێو ماڵەکانا ئامادە ئەکرێتەوە. ئەمڕۆ تۆ چیمان بۆ ئامادە ئەکەی؟ ئەمڕۆ خواردنێکتان بۆ ئامادە ئەکەم، خواردنێکی سوورییە، حەزم کرد جیاواز بێ لە خواردنەکانی تر، کوسە بلبن، واتە کولەکە بە ماست ئامادە ئەکەم. کولەکە بە ماست. بەڵێ و زۆر جیاوازە. ئێمە لەوێمان بینی. من و سەحەر وتمان شێ مەحشی. وایە من وتم بە کولەکەش. نا پێشتر ئامادەم کردووە. باشە. بەڵێ لەبەر کاتی پڕۆگرامەکە. ئێ کاتە پێمان بڵێ چی بۆ بەکار هێناوە ناوەکەی پڕ کردووە وایە؟ بەڵێ ناو حەشوەکەی ناوی قیمەیە. چیە قیمە بە تەنیا؟ بەڵێ سووری ئەکەیتەوە و دواتر ئەیخەیتە ناو ئاوێکی کوڵاتووەوە ئەیکوڵێنی. کولەکەکە. بەڵێ نەعناشی تیایە ئاوەکە ئەیکوڵێنی و دواتر ئاوا دایەنێ ئیتر لەگەڵ ماستەکەیا تێکەڵی ئەکەیت و ئیتر ئەکوڵێ دواتر تامی ئەکەن زۆر شتێکی جیاواز. قۆناغێکایە؟ ئێستا ئەمە لە قۆناغی ئەوەیە کە ماستەکە حازر بوو ئەو کاتە ئەوەشی تێکەڵ ئەکەین. باشە وتی ئاوەکە نەعنای تیایە بۆچی؟ بەڵێ ئەمە تامە ئاوەکەیەتی. نەعنام تێکردووە. بۆچی؟ بۆی تام بگرێ بۆنی خۆش بێ؟ بەڵێ بۆی بۆنی خۆش بێ خۆی تایبەتە بە سوریا ئەم خواردنە. باشە. لە مانگی ڕەمەزانی پیرۆزدا ئامادەی ئەکەن. باشە. لەبەر ئەوەی ڕێژەیەکی زۆر ماست بەکار ئەهێنن ئەو ماستەش ڕێگری ئەکا لە تینوێتی. ئەها. بۆ ئێستاش هەر زۆر بەڵێ. سەرەک و باشە. ئەم بۆ باشیش بەکار بێ هەر باشە خۆش بەڵێ. و. نا نا هەر ئێستاش زۆر گەرمە بەخوا ڕاست ئەکەی. بەڵێ. یەکەم جار وتمان کولەکەکەمان هەیە، کولەکەکە بە تەنیا ئەیکوڵێنن لەگەڵ ئاوی نەعنا، ئەنجا دوایی قیمەکەی بۆ سوورەکەیتەوە. نا پێش ئەوەی کە بیکەمە ئاوی نەعناکەوە، پێش ئەوە کە حەشوەکەی ناوی دەری ئەهێنین قیمەی تێ ئەکەین و دواتر سووری ئەکەینەوە و دوای ئەوەی کە سوور بووە لە ڕۆنەکە دەرمان هێنا ئەیخەینە ناو ئەو ئاوی نەعنایەوە، بەڵام ئاوی نەعناکە مەنجەڵێکی زۆر بوو بەڵام من ئەمەنەی لێ ئەهێنم. بەڵێ. و تێکەڵی ماستەکەی ئەکەم بۆی ماستەکەش تامی نەعناکە وەرگرێ. زۆر باشە بەس ئەبێ چێژێکی جیاوازتری هەبێ. بەڵێ. پرسیارێکی هەرچەند لانەیە دووبارە بێ بەڵام یەک تۆز بۆم ڕوون نەبوو ئا ئەم بەشەی کوڵانیشت دوای ئەوەی کە سوورت کردەوە. دوای کە سووری ئەکەیتەوە دواتر ئەیکوڵێنی. بە ئاوی نەعناکەوە. لە ئاوی نەعنایە بەڵێ. باشە نەعناکە وشکە یا تازەیە؟ وشک. وشکە ئەبێ وشک بێت. جا ئێستا خوای دایناوە بۆ سەوزە وشک کردن سەرکۆ دای ئەنێ ئەوە دووبارە ئەو تەختانەیە من پێڵاوەکانم بە وای سێ چوار ڕۆژ جوان جوان کز دەبێتەوە ئەوەنەی پێ ناچێت وشکە بێتەوە دوایەوە ئەمە ئاوی نەعناکە و بۆ سەر و ئەمە تیا کوڵان دوایەوە سوورت کردەوە دادگر ئەیکەی بە سوسکیە بە شتێکە. بەڵێ ئینجا دوایی کە ئەم سۆسی ماستە کە حازری ئەکەین. سۆسی ماسە؟ بەڵێ ئەوە ماستە ماستە نیشاستەی تێ ئەکەین. نیشاستەی چی؟ ئاردی گەنم یا گەنمەشامی؟ هەر نیشاستەی عەتیادی بەڵێ. فەرقێ ناکا. بەڵێ ئەو نیشاستەی تێکەڵ ئەکەین حەسەب یانی تر بە پێی قیاسەکەی یانی تێ ئەکەین نیشاستەی زۆر تێ ناکەین چونکە عادەتەن نیشاستە تۆپەڵ ئەبێ. بەڵێ. بەڵێ لەبەر ئەوە. باشە ئنجا با بێینە سەر ئەوەی خاتوو سۆنیا بزانین لە کەیەوە خواردن دروست ئەکا و ئەم حەز و خولیایە چی بووە دەستت پێ کرد بۆ خۆت؟ بەڵێ ساڵانێکی زۆرە زۆر ئەزموونێکی زۆرم هەیە لە خواردن دروست کردنا حەزێکی زۆر زۆرم هەیە بۆ متبەخ و بۆ خواردن دروست کردن ئیتر هەر ئەوەنە و ئیتر بە ئێستام بە باش زانی page م هەیە بە ئۆنلاین کارەکەم لە ئێستایا. شوێنێکی تایبەت بە خۆت هەیە؟ نەخێر لە ئێستایا نیمە بە ئۆنلاین کارەکەم. شوکر باشە؟ بەڵێ الحمدللە feedback ی زۆر زۆر باشم بۆیەتەوە لەلایەن مشتەریەکانەوە بەڵێ. خوا بەزیادە. زیاتر خواست بۆ چی هەیە؟ وەڵایی بە عام. خواردنە کوردەواریەکان یان خواردنە. وەڵا خواردنی کوردەواری شفتەیە و یاپراخە و. بەڵێ. ئەوانە زۆر خواستی ئەوانە زۆر بەڵێ. باشە جا سەرکۆ ئێستا لە پەنای ئەوەی کە باسی کرد کولەکەکە کولەکە بە ماست. بەڵێ. هەنێ شتی ترت هێناوە ئەمە پێم وابێ خواردنی ترمان بۆ دروست ئەکەی وایە؟ زەڵاتەیەکیشمان بۆ دروست ئەکات. ئەو زەڵاتەیە تایبەتە بە خۆم. خۆم داهێنانم بۆ کردووە. ئەو سەڵاتەیە هەستەکەم گوێزی تیابێ. ئەو شەعریەی بەلای منەوە سەیرە ئەمە تایبەتە بە زەڵاتەکە ئەو شەعریە لەبەر ئەوەی ئەم خواردنە برنجیشمان بۆ بەڵێ ئەی چۆن ئەم خواردنە خۆی بە تەنیا ناخورێت ئیلا ئەبێ برنجی بە شەعری بۆ ئامادەکەین. ئەها کاتە ئەوە هیچ عەیدیەوە زەڵاتەکە پێمان بڵێ چی زەڵاتەکە جەرجیر تور و تەماتە و ئەم گوێزە پێش ئەوەی ئەم گوێزە بکەینە سەر ئەوە لەو قاپە ئەو سۆسەی بۆ ئەگرینەوە ئاوی لیمۆ ڕوو بە هەنار و هەنوین جیاوازی ئەم زەڵاتەی من لەوەیە کەشفم کرد هەنوین بەکارێنم. بەڵێ. هەنگوین بۆ زەڵاتەکە بەڵێ بەڵام گوێزەکە ئەکەینە ناو ئەو گیراوەیەوە بۆ ئەوەی تام وەرگرێ. باشە. و دواتر لە ئاخیرا ئەیکەی بەسەر جەرجیر و تور و شتەکە. باشە خاتوو سونیا ئێستا زۆر جار ئێمە هەمیشە پرسیاری ئەوە ئەکەین ئەڵێین شێفەکان ئێوە دەست ڕەنگین ترن ئێمە لاندێ لاندێ خواردن بزانین بەس وەکو ئێوە نین زۆر گرنگییەن بەوەی کە کۆمەڵێک لە کەرەستەکان ئەگەر زیانی هەبێ دووری خەنەوە لە خواردنەکاندا. بەڵێ. من نازانم تۆ چەند لەگەڵ شیرینی دروستکردن و ئەم شتانەیا بەینت هەیە. یانی ئێستا ئێستا بینەرەکانمان بیبینن ئەمەیان ئاوا بە زەقی بۆ ئێمە داناوە ئەم دەبە زەیتە. بەڵێ. یانی زۆر جار ئێمە ئەڵێین ئەگەر بتوانین هەتا لە ڕۆنا ینەکان دوور کەوینەوە کەمی کەینەوە لە خواردنەکانمانا یاخود شەکر کەم کەینەوە لە خواردنەکانمانا کۆمەڵێ بابەتی ترێ بۆی کە تەندروستیمان باش بێت توشی قەڵەوی نەبین ئێوە چەند گرنگی ئەن بەم بابەتە؟ وەڵا گرنگی پێ ئەین بەس ئیتر هەنێک کەس هەیە گرنگی بە تەندروستی و شت نایە ئەڵێ چەور و نەرم و ئیتر سوێر و خراپە حەزمان لەم خواردنە چەور و ئیتر ئێمەی کورد هەموومان واین حەزمان لەو شتانە. بەڵام خۆتان ڕەچاوی ئەوە ئەکەن کە تۆزێک کەمتر بەکاری بەرن. ئێستا ئەو خواردنەی ئەمڕۆ زۆر تەندروستە یەعنی هیچ هینێکی نییە چونکە لە ڕۆنەکە دەرمان هێناوە یەعنی نەماوەتەوە ئیتر خواردنێکی خۆشە بێت ئیشاڵا ئەمە برنجی بۆ ئامادە ئەکەی لەگەڵ برنجا؟ بەڵێ. هیچ شلە و ملەی ناوێت؟ نا ئیتر ئەمە خۆی شلەیە. سۆسی شلە و ملە. ئەمە شلە و ملەکەیە. ئەمەش هەموویەتی. وایە. بەڵێ ئەمە شلە و ملەکەیەتی. باشە. باشە. جا کولەکە یەکێک لەو سەوزانەیە بەداخەوە چەنێک باش و بەسوودە ئەمەنە بێ ناز کەوتووە زۆر خواست لەسەری نییە بەداخەوە زۆر کەس حەزی لێ نییە. خۆشترینیشە بۆ شلەش کولەکەش. تۆ حەزت لێیە؟ هەر زۆر زۆرم حەز لێیە. شلەی کولەکە ئەکەن لەوانەیە ئێستا سۆنیا خان لەو بوارەیە سەلیقەی زیاتریش بێت شلەی کولەکە ئەکەن هەنێ کەس ئەڵێ قیمەشی تێکەڵ ئەکەم خۆی سوور ئەکاتەوە قیمەکە تامی خۆشترە ڕاستە. خۆی کولەکەکە تۆزێ خاوە تامی ئەو قیمەیە تۆزێ تامی زیاتر ئەکا. ئەی تەبعەن خۆی هەر قیمە و گۆشت هەر وایە ئیتر بە دەردی ئەڵێ ڕۆح ئەکا بە بەری خواردنە. بەقەولە ئاری ئەڵێ تۆ گۆشت لەگەڵ بەردا لێ بنێ تامی ئەیا. ئاری ئاری زۆری حەز لە گۆشتە. گۆشت خۆرە. قەی ناکە بیخوا بەس بێ لەگەڵم بۆ ڕیازە ئەوەیان قەی نا خۆی چیە گە خۆی بەڵام وەرزشی لەگەڵا بکەیت لەوانەیە بۆ کالۆری سەرفی بکەیت و بیسوتێنیت. بابەتێکی کە هەیە حەزم کرد لە ئێوەی خانمان بپرسم یانی زۆر جار ئەو خواردنانەی کە دروست دەکرێت بۆ نمونە ئەم خواردنە ئێستا بۆ ئەمڕۆ بۆ ئێمە دروست کردووە ئێوە بۆ بۆ چەندێک چەندێک دروستیەکەن و چەنیش بمێنێتەوە یانی ئەو تام و چێژەیە مێنێ؟ وەڵایی خواردن عادەتەن هەر کە ئەوەنە لێ بنێی کە بخورێت من خۆم شەخسی خۆم خواردن کە ئەمێنێتەوە حەزم لێی نیە. ئا زۆر کەس هەیە ئەڵێت گەرم و گوڕ و خۆش. ئەخە هەنێ خواردنیش هەیە ئەمێنێتەوە بە تامەوە بۆ نمونە یاپراخ. ئا ئەوە بەیانیانیش ئەخورێ کاتی نیە زانی. تۆ لەوانەیە ها چون تۆ چاشرین ناخۆی بەڵام کەسی وایە ئەڵێ یاپراخ بە چاشرینەوە بەیانیانەی خۆم. بەڵێ. چەند من تا ئێستا هەر تاقیم من تاقیم کردۆتەوە زۆر خۆشە ئەوە بەڵام ئەوەیە نازانم حەزم لە خواردنی. کۆن نیە یانی کۆن نیە هەر شتی تازە خۆشترە. تازە بە تازە. بەقەد ئەو بڕە دروست بکرێ کە لەو ژەمە ئەخورێ. بەڵێ باشە ئێستا چیمان بۆ ئامادە ئەکەی خواردنەکە ئامادە ئەکەی یان زەڵاتەکە؟ عەتیادیە هەر کامێکیان بێ من یەکەم جار ئەمەوێ سۆسی ماستەکە ئامادەکەم بۆ ئەوەی کولەکەکە تامی ماستەکە وەرگرێ. چەنێک تیا بمێنێتەوە ئەو تامە وەرگرێ؟ وەڵا تەقریبەن نیو سەعاتێکی ئەوێ تیای بمێنێت تا بمێنێتەوە خۆشترە. کاکە فەرموو دروستی کە بۆی کامێر سەیری دەستت بکەی. برنجەکە نایشۆریتەوە خاتوو سۆنیا؟ با بەس جارێ ئامادەی ناکەم برنجەکە. برنجەکە کەمتری ئەوێت کات ئیتر لەوانەیە ئەمانەی خۆی پێیان وتووی کە چۆن تەباخەکە هەڵەکرێ؟ سۆنیا خان ئەڵێن برنج تۆزێک زوو بشۆرێتەوە. بەڵێ. تەندروستی زیاترەکا هەروەها ئەڵێن هەتا زووتریش بیشۆری تۆ زیاتر خۆی ئەکێشێتەوە ئەها دانەکانی گەورەترەبێ درێژترەبێ. بەڵێ ڕاستە برنجی درێژ عادەتەن هەر وایە ئەمە. چاوەکەی تریان نییە؟ چونکە هەتاوەکەی لەسەرە نازانم. شوێنەکەی ئەوەیە ئەمە هەرچەنینەکە نایەڵە بیبینین. بەخوا پێمان بێ گرتی. گرتی؟ نە نەوەڵا نەیگرت. نەسوتین. خۆت و شانسە دانە دانە. نەشماوە ڕەسمەکەی بزانم. بۆ ئەمە نای بە من بزانم من ئەمەت بۆ هەڵکەم. تۆ وەرە سۆسەکە دروست بکە. بزانین کاک فەرید غازەکەی بۆ داگیرسانوین یاخود. ئەوە ئێستا یە بەلامانەوە کاک فەرید. ئەمە. ئێ وتت نشاستەکە تێکەڵ بە ماستەکە. ئەمە ئێستا ئیشەکات. چەند کەوچک نشاستەی بۆ بەکارەهێنی بۆ ئەو. ئەم چاوە ئیشەکات ئێستا گەرە تێ. باشە دەستە خۆش بێ. ئەوەت بۆ چی ئەویست سۆنیا خان ئەو. ئێ وەڵای ئەمە بۆ ئەو ماستەم ئەویست. ئا گەرمی ئەکەی؟ بەڵێ ئەی چۆن ئەبێ پێش وەختە گەرمی بکەی. کەوچکی ترت بەمە؟ ئەرەوەڵا عەزێت نەبێ. سەحەر تۆش ئەتوانی هاوکاری بیت ئەگەر پێویستی پێت بێ. بەس ماست لەگەڵ نیشاستە زۆر زۆر تایبەتە. ئەمە هەر سوریەکان وا دروستیەکان. بەڵێ. خۆی بە پێی ناوچەکان هەندێک خواردن هەیە تایبەتمەندی ئەو ناوچەیە خۆی وەرەگرێت. وایە. جا حەز و خولیایەکی هەیە بۆیە دایمەش ها کە تۆ ئەڵێی سەرکۆ با گەشتەکانمان دەست پێ بکەین. گەشتانە نیوەی زۆری خۆشیەکەی ئەوەیە کە تێکەڵی کەلتوری خواردنیشیان ئەبیت. ئەی تەبعەن جا ئەو وەختە بە دوور لە دوورەوە ئەمان بینی ئەمە تر لە نزیکەوە. ئەمە لە نزیکەوە ئێستا وابزانە لە دیمەشقیت. ڕێک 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 بەیانیان جا ئەو خۆرەش ها تر ئەمان خاتەوە خۆرەکە لەسەر سەرمانە. ڕێک وەرە ئەم لاوە سەرکۆ با لەبەر ئەو هەتاوەیان نەبی. ئەمە ئیشەکات ئەگەر ئاگات لە دەستی بێت. بەڵێ وەڵا یەک تۆز کزی کەی عەزێت نەبێ تا ئەمە ئاوی تێکەڵ ناکەی؟ نەوەڵا یەک تۆز گەرمی ئەکەی نشاستەکە؟ بەڵێ ئەوەتانێ ها تەواو کرایەوە یەک تۆز کە گەرم بوو ئینجا ئەو ئاوی نەعناکەیەکەی بەسەرا بەڵێ. تا ئێستا من ئەم خواردنەم هەر نەبیست بوو سەرکۆ. ئەمی ترێسا دەسەکا بە کارەکانی خۆی ئێمەش کۆمەڵێک میوانمان هەیە دەتوانین گفتوگۆی لەسەر کەین لەسەر بابەتەکانی ئەمڕۆمان باسی پشوومان کرد بەڵام لای خاتوو سۆنیا مێنین ئەمڕۆ لەگەڵمانە تا کۆتایی پرۆگرامەکە و دوایەوەش گەڕینەوە لای بزانین گەشتووە بە چی خواردنەکەی چۆن ئامادە کردووە ئەم خواردنە سەرەکیەکەی ئەگەر یارمەتیش ویست دەتوانین بانگمان کەی لەوێ یەکێکمان هەر یین بۆ لات باشە زۆر باشە. بەڵێ خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێ بێەوە سەحەر لە مناقەشەیە لەگەڵ خاتوو سۆنیا بۆی کە بزانێ گەشتووە بە چی ئەمڕۆ ئەم خوانی خواردنی کە بۆمان دروستەکە ئەو خواردنەیە کە خواردنێکی سووریە و لەگەڵ زەڵاتەیەکیش دوای زەڵاتەکەشمان بۆ کات زەڵاتەکەی لە تایبەتە بە خۆم بەڵام شتێکی کەشی بۆی ناین وتی ئەوە دوای پرۆگرام بیخۆن نەوەڵا کە تۆر بۆ تێناین ئێمە ئێستا ئەمەیە وانە ئێمە ئێستا ئاشکرای ئەکەین باشە قەی ناکا. دروستی کردە خۆی دەستەکانی خۆش بێ. شیرینیە؟ بەڵێ. پێمان بڵێ چی تیا بەکارە ناوە ناوی چیە؟ ئەمە ناوی تۆپی سمیدە. تۆپی سمید. تایبەتە بە وڵاتی تورکیا. ئا من بە یارمەتی برادانی زۆر تایبەتە. بۆ بینەرانمان ناخۆش. عافێتان بێ. ناوەکەی پەنیرم تیا بەکار هێناوە و دواتر شیلەم کردوە بەسەریا. زۆر بەتامە. بەڵێ تۆپی سمیدی پێ ئەڵێن. ئەبوو فستق هەبێ کە بیڕازێنیتەوە؟ بەڵێ بەس بۆ ڕازانەوەیەتی. ئەمە شەکری زۆر زۆر تیایە؟ ئەڕۆڵا تەبعەن شیلە کراوە بەسەرێ. قەی ناکە لەبەرئەوەی دەستم ئەخۆ ئاشکرات کرد ئەخۆ هەرەوە گە هەر نەبێ خۆشت تامێکی کەم. ئێستا یەخوا دەست خۆش هەر زۆر زۆر بەتام و بەلەزەتە بەس نەبوو سەرکۆ ئاشکرای کرد دەستی خۆش بێ. وەڵا شاردبوومەوە. باسی ئەوەمان بۆ بکە برنجەکە شعریەکە تیا تێکەڵ کردبوو بەڵێ ئەمەمان پێ بڵێ هەر وەکو خەڵکی سلێمانی چۆن برنج بە شەعریە ئامادە ئەکەن منیش هەر بەو شێوازە ئەوانیش هەر بەو شێوازە ئامادەیەکەن بەڵام کەس وایە خە بۆی سوورەکاتەوە بە جیا و. بەڵێ من شەعریەکە لەگەڵ شەکرا سووری ئەکەمەوە دواتر ئینجا ئاوەکەی تێ ئەکەم و جا بەپێی قیاس خوێیەکەی تێ ئەکەم خوێکە تێکەڵی ئاوەکەی ئەکەم واتە هەم شەعریەکەم شیرینە و هەم برنجەکەش خوێی هەیە واهی من بەو شێوازە ئامادەی جیاواز بەڵێ باشە ئەی ماستەکە و نیشاستەکە گەیشت بە چی؟ بەڵێ وەڵا ئەوە ئامادەیە سەری بەنجەڵەکە لابە بۆی کە هاوکارانم بتوانن بەڵێ ئامادەیە یانی کولەکەکە و کردووەتە ناو ئەوە. بەڵێ. یەک بۆن و بەرامێکی بڵاو کردبۆوە عەزیەتە کێشی سەرەکەی لابەری بە جا من لەگەڵ سۆنیا خانا وتم تۆ ئا ئەم کەوچکە کەوچکەی ئەزانی چیە؟ ئەمە لە برنجە توانی بۆ بەکاری بێنی؟ پێم وابێ خراپ جیایکەنەوە یان نا؟ وەڵا لەوانەیە. کاتە جیایکەینەوە. وتم ئا ئەم کەوچکە کەوچکی مەنجەڵی حەفلەیە. بەڵێ. ئێ کە وەڵا ئافەرین بۆ تۆ سەرکەوت بەس نەبوو فریا کەوتی وتت نە تامەکانم لێ کەوچکی مەنجەڵێ بۆ مەنجەڵی کە وابزانم نابێت. بەڵێ ئەمە ئێستا تێکەڵت کرد. بەڵێ. بۆ ئەوەی کە وتت نیو سەعاتێک تیای بێ. بەڵێ. هەتا تیای بمێنێتەوە تام و چێژی زیاترە. ئەی دەستەکانت خۆش بێ. و دواتر ئەم بەیامەشم بۆ حازر کردوە کە ئەوە ئەیخەیتە سەر بەلەمەکە دواتر ئەم بەیامی سروکراوە ئەکەی بەسەریا. پی ئەڕازێنیتەوە یان وەکو تام هەر تامەکەشی زۆر زۆر تایبەتە لەگەڵیا لەگەڵ ماستەکە تێکەڵە بێ زۆر تایبەتە. کاتە چاوەڕێ کەین ئێمەش لەگەڵ بینەرانمان. دەستەکانت خۆش بێت ئێمە دواتریش لە کۆتایی پرۆگرامەکە رینەوە لاو ئیتر تۆ خواردنەکانت بێگومان ئامادە کردووە. بەڵێ ئیشەڵا. دەستت خۆش بێ. هەم سوپاس بۆ شیرینیەکەشت. عافێتان بێ. ئیتر زەڵاتەکەش و برنجەکەش ئەو کاتە ئامادە بێ. بەڵێ. چینە. چاوت لەگەڵ خواردنیشە؟ بەینم زۆر باشە. زۆر بەینە باشە. لەگەڵ کولەکە بەینە باشە؟ وەڵای سەحەر خان موشکیلەم نیە لەگەڵ هەمی بەینم باشە. ئەی ئافەرینت لێ بێ. هەرەوەڵا. کاتە با بڕۆینە لای سۆنیا خان تامێکی خواردنەکەی ئەویش بکەین. جا هەزار جار. بێگومان بە دڵا ئەبێ. هەرەوەڵا. ئێمە شیرینیەکەیمان خوارد زۆر زۆر بەتام بوو. فەرموو کاک. سۆنیا خان ماندوو نەبیت. بژیت زۆر سوپاس. ئەمە نە جوان دانیشتبوو سەرکۆ گوێی لێ ئەگرتین. ئەویش بۆ خۆی چێژی لە موزیکەکە وەرەگرت. ئەوە خاتوونی ماڵ زۆر جار ئەوەی هەیە کە ئیش ئەکا ئەیکاتە سەر میوزیکێک لەگەڵیشا ئەیڵێتەوە خەیاڵی ئەڕوات فەرموو ماندوو نەبی دەستەکانت دەستەکانت خۆش بێ. بژیت زۆر سوپاس. وەڵا بێگومان ئەمە ئەمە خواردنە سەرەکیەکەیە کولەکە و خواردنە سوریەکەیە. ئا سوریە. چی بکەم باساک؟ وەرە ئێرە لامانەوە. وەرە ئێرە وەرە بۆ لای ئێمەوە. با دەنگەکە لەبەر ئەو مبەڕێدەیە کێشەی بۆ دروست نەبێ. ئێستا ئەو برنجەکەشی ئامادە کردووە. گورج و گوڵ ماشەڵڵا ئەوەیە. نەخوا دەستی خۆش بێ لە بەیانیەوە خەریکە. جا ئەمەش زەڵاتەکەیە کە ئەڵێ زەڵاتی تایبەت بە خۆم یەکەم جارمە زەڵاتە گوێز. وەڵا ئەمیش یەکەم جارمە. وانیە؟ ئاخر وتی تایبەت بە خۆمە خاتوو. سۆنیا. لە هیچ شوێنێکا نییە. سپاس بۆ تۆ ماندوو نەبی یاخوا. سپاس. فەرموو تامێکی بکە. وەستا من بۆ تام نەکەم. ئادەی سەرکە. وتت کە ئەبێ کولەکەکە بە برنجەوە بخورێ. بەڵێ. تامێکی جیاوازە برنج بێت و وتت شەعریەکەشت بە شەکر. بەڵێ بە شەکر سووریە کردەوە. سوور کردەوە کردە ناو. ئاوی برنجەکە. ئەمەشیان. جا تامی کە بڵێ چۆنە؟ نەخواردوە تۆش من ئەم شتەم نەخواردوە نەوەڵا. سۆنیا خان خواردنێکی سوریە کولەکە بە ماست بە دەستوری سوریەکان. دەست خۆش بێ سۆنیا خان وەڵا ئەمە یەکەم جارمە تاقیەکەمەوە. خاتوو سۆنیا باش دامناوە؟ بێگومان باشە ئەبێ وەری بگرە چۆن دروستەکرێ بۆیە کە لە ماڵەوە سەحەر بۆ تۆشی ئامادەکەم. ان شاء اللە. نا خۆت دروستی کە. هەر خۆم دروستی ئەکەم ئەی چی دیارە وەڵا. با خۆت لەش بشوێ بە. هەر وەڵا. ئەی دەستەکانم خۆش بێ جا ئەو برنجە بۆ من یەکجار زۆرە ئەگەر بمە من یەک کەوچک برنجم. ئەمە هەر وەکو تامێک. ئادەی. ئەمەش بۆ تۆ. ئەی دەستەکانت خۆش بێ سپاس برنجەکەش یەکجار فەرموو تامێکەوە پێمان بڵێ. باشە با من بۆ خۆشم تامی کەم. خۆشت خۆ تامی نا ئەها زۆر جار خاتوونی ماڵەوە کابان ئەمەنە لەبەر ئەو تەباخەیە ئەبێ ئەمەنەم بۆن و بەرامەن لە کاتی ئامادەکردنەکەیا بە لوتیا ئەچێ خۆی تێرە بێت. بەڵێ ڕاستە بەڵام من هەر بە ڕووکەش ئەزانم کە گەر تامی هەبێ یان نا. ئاه ئەی ئافەرین. ئەوەش ئەزموونە یانی ئیتر ئەمەنە تاقیکەیتەوە ئەزموونی هەر خواردنێک بێ خوێ بێ خەیار بێ یەکسەر ئەزانم. هەر بە بۆن و بە ڕەنگەکەی. هەر بە شکڵ یەکسەر ئەزانم کە بێ خوێ بێ. ئەی یاخوا دەستی خۆش بێ بەڕاستی زۆر زۆر بەچێژە. سۆنیا خان زۆر تایبەتە یەکەم جار ئەمە تێستەکەم بەس زۆر تایبەتە. ئەم ئەم شێوازەیان خواردنێکی سووریە. کاکە نالی خۆی جا زەڵاتەکەش تایبەتە بە خۆی یانی خۆی ئەم شازە. وەڵای زۆر تایبەتە دەست خۆش بێ. یاخوا دەست خۆش بێ خاتوو سۆنیاش بۆ خۆی خاتوونێکە گەر هەر کەسێک ویستی ئەم خواردنانە چەندین خواردنی جیاوازتر خۆی لە ڕێگەی ئۆنلاینی خۆیەوە page ی تایبەت بە خۆی هەیە؟ page م هەیە بە ناوی Kurdish Flavor and More. ئێ هیوادارین. Kurdish Flavor and More. پێک دەستەکان. هیوادارین هەر کەسێک ویستی ئەو خواردنانە تاقیکاتەوە پەیوەندی بە سۆنیا خانەوە بکا. ئێمەش ئەمڕۆ وەکو پرۆگرامی ڕۆژێکی نوێ ئامانجی سەرەکی ئێمە سەحەر و پرۆگرامەکەمان و کورساتیش توانا و بەهرەی خانمانە یعنی کە بتوانێت پشت بە کاری خۆی بەستێ و بتوانێت کاری خۆی بکە خواردنیش بەشێکی گرنگە. ئێمە جارێکی تر سپاس دەکەین سپاس بۆ ئامادەبوونت زۆر زۆر خۆشحاڵ بین زۆر زۆر بەخێر بێی زۆر زۆر سپاس کاکە نالی دەستت خۆش بێت زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونت سپاس بۆ ئەو چەند پارچە میوزیکە جوانە هیوادارین هەر سەرکەوتوو بی هیوادارین دوای خوێندنی پەیمانگەش کۆلێژ وێ بەردەوام بیت لەبەرەوەی کە لەشی برادەرانی پشت کامێرەش ساغ بێ زۆر ماندوو بە ناوی ئەوانیشەوە سپاس. سەحەر هاتینە کۆتای پرۆگرامەکە. تەنیا ماڵاواییکمان ماوە. بەڵێ تامت کرد؟ هەر زۆر بە دڵ بوو؟ نەهەقی نەبوو وتی سوریەکان بۆ ڕەمەزانێ. ئەو کاتی بەرنامەکەمان تەواویش ناسە دەستەکەین بە خواردنی. دەستەکانە خۆش بێ. من پێم وابێ فریای هەر چاوەڕێی ڕەمەزان مەکەن ئێستا دروستی کەن بەڕاستی بنیام هەست بە فێنکی ئەکا. بۆم گەرمایە. هەر زۆر زۆر باشە.